مامۆستا کێش سەرخستن و کێش دابەزاندن دوو کێشەی زۆر گەورەی ناو کۆمەڵگەی ئێمە، نەک هەر کۆمەڵگەی ئێمە، بەعام هەموو دنیا بەدەست ئەم دوو بەزمەوە ئەناڵێنێ. ئایا جیاوازیان هەیە کێش سەرخستن و کێش دابەزاندن لە وەرزشەکانە؟ با بێینە سەر ئەوەی کە ئێمە کێشمان زۆر بێت یان کێشمان کەم بێت جیاوازی هەیە بڵێ، بەڵام تەندروست بین ئەوە زۆر زۆر گرنگە. پێش ئەوەی تۆ بچی کێشە سەرخەی یان کێشە دابەزێنی بیر لە تەندروستی لەشە بکەیتەوە، بیر لەوە بکەیتەوە هەناسەکانم باشتر بێت، بیرکردنەوەکانم باشتر بێت، بە جوانی سەیری ژیان بکەم، خۆم جوان ببینم، ئەو شتێک کە هەمە قوبوڵم بێت، اینجا بێمە سەر ئەوەی کە جەستەم بگۆڕم. چونکە ئێمە هەمانە یەت بۆ لەش جوانی کێشی سەرخات و هەشمانە یەت دایە بەزێنێ، بەڵام لەگەڵ ئەوەشە هیچ کات لە خۆی ڕازی نییە. باشە جیاوازی زۆرە بەڵێ. جیاوازیەکەی ئەوەیە کە ئەو کەسەی کێت کێشدا بەزێنێ، من و تۆ باشەوە ئازانین کە کۆمەڵە حاڵەتی دەرونی بۆ دروست کردووە، کاتێک کە ئەچێتە دەرەوە ئەوە کێشی زۆرە بە چاوێکی ترەوە خەڵک سێریەکات. نیاریزانم 180 کیلۆ بووە کات و هەناسەی باش نەبووە، جارێ سێرێکی ناو قاعەکەی کردووە، کەسانی چوار کەسانی ینی ئەوانی کە هاتوون یاریەکەن چواردەوری هەسی کردو گاڵتەی پێکەن. ئەمە خۆی لە خۆیان ئەم شتەی بۆ خۆی دروست کرد، خۆی وان نییە. باشە ینی دەرونیان کاریگەریکی تاوی لەسەر کەسەکە دروستەکات. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم خەی باش نییە، خواردنی باش نییە و توانێ هەناسەیانی باش نییە. کاتە تۆ کاتێک کە یەی کێشە دابەزێنی ڕزگارتە بێت لە زۆر شت. بە هەمان شێوە یعنی ئەوەی کە کێشی دابەزێنێ لەگەڵ ئەوەی کە کێشی کەمەوش سەری ئەخات ئەوەیە کە خۆی بەلاوە زەبینێت. ماریا ئێمە یە کێشەی زۆر ئەنی لەناو جیمە ڕوبەڕوومانە بێتەوە. من خۆم یاریەکەم یاریزانە بۆلام مامۆستا تۆ یاری بۆ چییە؟ تەواو لەشێکی جوانە هەیە وایە؟ تۆش خۆ دیاریت کردووە. یان سێرەکەی لە سەر treadmill ەکان ڕۆشتن ئەکەن، ئیحماکەن، خۆیان گەرمەکەن، لەو لاوە سێرەکە یەکێک کێشی کەمە ینی زەعیفە باشەوە 45 بۆ 50 کیلۆ، تۆ بۆچی هاتووی؟ تۆ بۆچیتە؟ ئەخر مامۆستا لەناو کۆمەڵگەی ئێمە وا ناسراوە ئەبێت ئافرەت هەر زەعیف بێ، یعنی ئیتر پێویست ناکات کە ئافرەتێک زەعیف بوو بچێت لە جوانی بکات و ماسولکەکانی بەهێز کات و بتوانێت تەندروست بێت. گۆڕاوە. بەڕاست؟ نا ئێستا شتەکە گۆڕاوە. شتەکە ئەوە نییە کە زەعیف بێ، شتەکە ئەوەیە کە سەیریەکەیت ئەڵێت نەکێشی زۆر بێ نە کێشی کەم بێت. بەڵێ. تۆ زانی یاری وات لێ ئەکات کەسێک ها ئەو کەسێک کە بێڵدینە هەم بەڵک دەرئەکەوێت کە ئاوا سێریەکەیت ئەم کەسە کێشی زۆر نییە نا بەڵام کێشیشی کەم نییە، ئەی چییە؟ یاری وای لێ کردووە. بابینە سەرەوەی کە ئەو کەسەشی کەیەت بۆ کێش سەرخستن هەمان شتە، سترێسی هەیە، خۆی بەلاوازە بینێ، نیسبەی ماسولکەی کەمە، خواردنی باش نییە، خەوی باش نییە، کەواتە دوو شتن وەکو یەکن، بەڵام جیاوازیەکەی ئەوەیە تەمرینەکان یان ڕاهێنانەکانی ئەو کەسێک کە بۆ سەرخستن بۆی ئەنووسرێ جیاوازە لەگەڵ ئەو کەسێک کە بۆ کێش دابەزاندن لەگەڵ سەرخستنەکە. جیاوازیەکەی ئەوەیە ڕاهێنانەکان جیاوازە. باشە بۆ نمونە کەسێک کە ئەوێ کێشی سەرخە خواردنەکانی جیاوازە و یاریەکانی جیاوازە، سێتەکانی جیاوازە و فەرقەکەشی جیاواز.